هەر کەسێک ڕێگەیەک بگرێتە بەر بۆ ئەوەی عیلمی تیا فێر بێت، واتە عیلمی شەرعی بەس نەک عیلمی دنیایی، خوای گەورە ڕێگەی بەهەشتی بۆ ئاسان ئەکات. تەبعەن ئەم فەرموودەیە شتی زۆر گرنگی تێدایە. یەکەم، پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام، ئێستا جاری وا هەیە کەسانێک هەیە بۆ نمونە ئەڵێ وە چیە کاکە تاڵب عیلمێکی بچووکە تۆ چی ئەزانی فەقێیەکی چیەکی وەنیە؟ ئەڵێ کێشە نییە هەرچیەکی. پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام نەیفەرموو من صار عالما سهل الله له طريقا الى الجنة، وەنیە؟ وتی من سلك طريقا. ئینسان جاری وایە ئەڵێ کاکە وەڵی من زۆرم خوێن فێر نەبووم. ئەو پرسیارە لە شێخ ساڵح ئال شێخ ئەکرێ، کابرای ئەڵێ من چەندێکە دەرس و دروسە خوێنم هیچ سوودێکم نەبینیوە. ئەڵێ غەڵەتە ئەو قسەیە، چۆن هیچ سوودت نەبینیوە؟ کۆمەڵێ ئەگەر هیچیش فێر نەبووبێتی لە مەجلیسی ئەو عیلمانەدا، خۆ تۆ لە هەر مەجلیسێکی عیلمدا دانیشی مەلائیکەت چواردەورت ئەدات و ڕەحمەتی خوا دابەزێتە سەرت، مەلائیکەت باڵت بۆ ڕائەخات، هەتا ماسی لە بەحردا دوعاو بۆ ئەکات، وەنیە؟ مەلائیکەت دوعای خێرت بۆ ئەکا، ئەوەی لە ئەرز و ئاسمانە هەمووی دوعای خێرت بۆ ئەکا، خوای گەورە ڕازیە بە ئیشەکەت. ئەوانە هەمووی سوودە، هەمووی قازانجە، چۆن ئیسفادەو نەکرا؟ هیچیش فێر نەبی خۆ تۆ ئەو هەموو ڕەحمەت و خێر و بەرەکەت بۆ دێ. طالب علم ڕێگەی بەهەشتت بۆ ئاسان بووە. پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام نەیوت هەر کەسێ فێر بوو ئینجا ڕێگەی بەهەشتی بۆ ئاسان دەبێ، وتی من سلک طریقا، تۆ بەس ڕێگەکە بگرە بەر ڕێ بدە، یعنی بەس ڕێگاکە، ئیتر مهم نییە فێر بووی بووی بە عالم نەبووی بە عالم، هەر بە طالبی علمی سەرت نایەوە هەتا ئەمری هەر بخوێنی با فێریش نەبی هەر سەر بنیتەوە. مهم ئەوەیە ئێمە هەدەفی ئێمە چییە؟ هەر بەهەشتە. وەکو کابرا هاتە لای پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام وتی بەخوا من ئەم هەموو شتەی تۆ و معاذی کوڕی جەبەل نازانم لە دوعایە واکەن واکەن وا من ئەڵێم خوایە بمخە بەهەشتەوە لە جەهەنم دوور خە. پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام وتی ئینجا ئێمەش هەر لە دەر و دوا ناسوڕێینەوە. یانی هەموو دوعاکانمان هەر بۆیە بچینە بەهەشتەوە لە جەهەنم دوورەوە کەوین، کە ئیتر بە ئەنواع شێوە هەمووی هەر بۆ ئەوەیە. ئێ ئێمە هەموو هەوڵ و تێکۆشانمان کە عیلم بخوێنین و عیلم بڵێینەوە، جەهل لەسەر خۆمان هەڵگرین، لەسەر خەڵکی هەڵگرین، هەمووی بۆ ئەوەیە خوای گەورە ئەجرێکمان بداتێ لە قیامەت ڕزگارمان کا بۆ بەهەشت، بۆ هیچی تر نییە، بۆ ڕەزابوونی خوایە، بۆ ئەو واجبەیە کە خوای گەورە دایناوە لەسەر ئێمە بەهۆی ئەوە لێمان ڕازی بێت. هیچ مەبەستێکی ترمان پێی نییە، مەبەستمان پێوە نییە لە دنیا کە ناو دەرکەین و ناوبانگ و شوهرە دەرکەین، نا، ئیشی عالمەکان و ئەهلی عیلم ئەوە بووە، ئێمەی طلابی عیلمیش ئەبێ هەر هەمان ڕێگە بگرینە بەر. کەواتە من سلک طریقا، ئەمە زۆر دڵخۆشکەرە بۆ ئینسانی موسڵمان کە دانەبڕێ لە دەرس و دەور با فێریش نەبێ، وەلەو خۆ ئینسان هەوڵدا چەند فێر بێ ئەونە ئەجرت گەورەترە لا شەکە بۆ قیامەت، چونکە چەند بگەیەنی ئەونە پاداشتت زیاترە، بەڵام خۆ فێریش نەبوو، المهم من ڕێیەکەم گرتە بەر. پێغەمبەری خواش علیە سڵات وسلام چوونە بەهەشتی نەبەستەوە بەوەی کە فێر بی، بەڵکو گرتی بەستیەوە بەوەی کە تۆ ڕێگاکە بگریتە بەر. ئەوە شتی زۆر زۆر گرنگی تیایە و ئینسان ئەم حەدیثە بخاتە پێش چاوی خۆی ئاگەدار بێت، قەت لە قەدر و قیمەتی تاڵبی عیلمێکیش نە نەزانی وا نەزانی قەدر و قیمەتی کەمە کە دێت تەڵەبی عیلمەکە لەگەڵ تۆدایە بەیەکەوە هاتوون، جاری وایە 5 ساڵ 6 ساڵە 10 ساڵە پێشی تۆ خوێنێ تۆ پێشی ئەوت دایەوە، ئەوت بە کەم نەزانی ها، چونکە ئەو ڕێگەی بەهەشتی گرتووەتە بەر، مادەم ئیخلاسی هەبێ بۆ خوا ڕێگەی بەهەشتی گرتووەتە بەر زۆر خەتەرە، ئاگاداری نیەتەکەت بە، کە ئەوت بە کەم زانی بە هیچت زانی ئەبێ بڕۆی مڕاجەعەی نیەتەکەی خۆت کەی.